لە باوکی خۆمە هەر ئەمەی چی، ئەمەی چی درەنگە. بەبێ قەید و شەرت یەکسەر هاتمە دەرەوە، ڕاستیەکەی پەلەماری ئەو کوڕەوە. پەیوەندی نییە بە تۆ، کەی کێشەی تۆ هەیە؟ هیچ شوێنە قبوڵکراو نیە و باوکە ئەوت باوک دایک ینی هیچ. بەس منم بە دەوریەوە نەخۆشە، عەیب نیە نە جارێکە نە دوانە نە سیانە. ئەرێ مە نەبڕایەوە چی؟ ئەمە چیە گرتوتە بەدەستەوە؟ ئەمە چیە؟ ئەمە چیە گری بەدەستەوە؟ کۆمەڵگا و کۆمەڵایەتی. دەبڕۆ باوکە درەنگمە. باشە باشە قوربان. دە درەنگمە باشە دەی. دەبڕۆ درەنگمە باوکە. بڕۆ درەنگمە درەنگ. باشە دەی. بڕۆ درەنگمە باوکە. باشە باوکە درەنگمە، زۆرم درەنگە، بڕۆ. سەبرت هەبێ. باوکە درەنگە درەنگ. ئەڵێم درەنگە باوکە. لە بەیانیەوە من هێناوەتە دەرەوە ئەم خەسانە و خەسانە بەم نەکەی. بە کێ بڵێم؟ چی بە کێ بڵێم؟ لە بەیانیەوە من هێناوەتە دەرەوە. تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. یەک دەنگ عەیبیشە نییە. باش ئیشت تەواوە بێ لەسەر خۆت. ئیشی چیم تەواو بێ؟ هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. چی چییە؟ جاوە کەی موشکیلەی تۆیە؟ کەی کێشەی تۆیە؟ کێشەی عایلەی خۆمانە، ئەو موشکیلەی تۆ نییە. باشە بڕۆ لاوە. باش بە یەکێ تر بوتە باشتر بوو، کوڕم وا لە. ئەو موشکیلەی تۆ نییە. ئەو موشکیلەی تۆ نییە. بابا بڕۆ تۆ لاوە، بابا چیە قچی بەسەرەوە؟ هەر شتێک بێ باوکی خۆمە. ئەوە یەک دەنگ پەیوەندی نییە بە تۆ. پەیوەندی هەیە بە منەوە، بڕۆ. پەیوەندی نییە بە تۆ. بە غەریبە بوتە بە هەر شتێک بێ، ئەو پەیوەندی. هەر شتێک بێ ئەو پەیوەندی نییە بە تۆ، تەداخول مەکە. بەڵێ باوکمە، پەیوەندی نییە بە تۆ. هەر شتێک بێ ئەوەش پەیوەندی بە جەنابیشتەوە نییە. لە بەیانی وێ ناویەتە دەرەوەم خەستانە و خەستانە بەم نەکا. هەر شتێک بێ کوڕەکانی کەو بەجێیان هێشتووی. باشە باش تۆش وەک ئەوانی. من وەک ئەوان نیم، ئەوە تا ئەوە نییە ناومیتە دەرەوە لە بەیانیەوە. کوڕم خۆ زۆرە هەر شتێک بێ دەستم بەرە. هەر شتێک بێ لای ئەو پەیوەندی بە تۆوە نییە. پەیوەندی بە تۆوە نییە فەرموو. یە ئەوە پەیوەندی بە تۆوە نییە، کێشەی کێشەی خۆمە. کێشەی خۆتە. بڕۆ دەی لە بەیانیەوە سەراوسەر بەم نەکەی. لە بەیانیەوە نە جارێکە نە دوانە نە سیانە. ئەرێ مە نەبڕایەوە هەموو دەقەی خەسخانە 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 بەم نەکەی. کاکە نەخۆشم. نەخۆش نیت، یەک دەنگ عەیب نییە. ئەمە چیە؟ ئەمە چیە گرتووتە بەدەستەوە؟ ئەمە چیە؟ ئەمە چیە گری بەدەستەوە؟ ها؟ یەک دەنگ عەیبێ نییە. بڕۆ دەی درەنگ بە. ئیشی دنیا مەیە. ئیشی دنیا مەیە، نە جارێکە نە دوانە نە سیانە. بۆ ناو خەڵکە واکە. هەر شتێک بێ عەیب نییە، ئەو پەیوەندی نییە بە تۆ. ئەو پەیوەندی نییە بە تۆ. کاردانەوە دەستی پێکرد. ئەبێ ئاوا بکەی لە باوک. ئەی بۆ کەی مشکلەی بە تۆوەیە؟ ئەو ڕەبتی بە تۆوە نییە ئەسڵەن. ڕەبتی هەیە. ڕەبتی هەیە، تۆ چۆن وا چۆن وا ئەکەی لەو باوکە؟ بۆ بۆ ئەو کەی مشکلەی تۆیە؟ من کێشەی عایلەی خۆمە. ئەی بۆ لەوێ ئاینەکەی؟ لە ماڵەوە قسەی بکە. لە هەر شوێنێکا بێ ئەو پەیوەندی نییە بەیەوە. برای من سڵاو لە باشی ڕۆحەکەم. ئێمە ستافی بەرنامەی کۆمەڵگا و کۆمەڵایەتین. چ شتێک وای لێکردن کاردانەوەتان هەبێ؟ یانی ئەو پیاوێکی بەتەمەن، یانی ئەوە کەی ئوسلوبی خەڵکی سلێمانی وا بەرامبەر باوکی بکا؟ ئەی تۆ؟ کورە خەتا ئەوە هەر لە فالودە مەخۆ لە ژوور هاتم سەیرەکەم ئەوە ئوسلوب نییە لە هیچ نەبووە لە شوێنێکا بووە. باشە. درەنگە دنیا ئیشم هەیە، تۆ منە لە ئیش کردووە. دەدابەزە درەنگە، درەنگە باوکە، دەدابەزە باوکە، درەنگە درەنگ. باوکەی چی؟ دەدابەزە ئەم نەخۆشی تۆ وەرنەبرایەوە. دابەزە درەنگە درەنگ. ئەم گۆچانە چیەکا بەدەستەوە؟ ئەمە چییە ئەمە؟ ها؟ هەر ئەمەی چی؟ ئەمەی چی؟ درەنگە باوکە درەنگ. دنیا ئیشم هەیە، تۆ منە لە ئیش کردووە. مواعیدی دنیامەیە. کوڕی چی و نیم؟ کوڕی چی ئاخە؟ کوڕی چی؟ ها؟ کوڕی چی؟ ئاخە منیش ئەگەر وەکو کوڕەکانی کە بەجێم بێشی تا ئەوە نەکرد. تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. لەسەر خۆی چی بم ئاخە باوکە، لەسەر خۆی چی بم؟ هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. ئەوەتا عەیبە نییە کێ بمێنە چییە؟ هەر خەڵک زۆرە. عەلەیکە سەلام. هەر شتێک بێت جوابەکەی پەیوەندی بە تۆ نا، پەیوەندی نییە بە تۆ باوکم، هەر شتێکە پەیوەندی نییە بە تۆ، پەیوەندی نییە بە تۆ ئاخر. پەیوەندی نییە بە تۆ، قەدری ناگرم، پەیوەندی نییە بە تۆ، بە ساغم کێشەی خۆمانە، بۆ نییە تەداخول کەی، بۆ نییە تەداخول کەی ئاخر؟ نەخێر بۆ نییە، دەستی شلایە، دەستە لایە، بۆ نییە تەداخول کەی؟ نا ماچی ناکەم، ئەوە موشکیلەی تۆ نییە، موشکیلەی تۆ نییە، تێگەی؟ چی ئەکەی چی لە دەست باوکی خۆمە ئادی وەرە جواب ڕێزی ناگرم. پارەی پێداوی. جا هەر شتێکە ئەوەتا منیش ئەمڕۆ ئەوەتا هێناومە. ئەوەتا لە گەورەی کردووی تا ئێستا بەخێوی کردووی. جا چییە ئەوە کەی پەیوەندی بە تۆوە پەیوەندی بە تۆوە نییە. پەیوەندی نەخێر بە تۆوە نییە. بەس پەیوەندی بە تۆوە جوان ڕێزی لێ بگرە. ڕێزی لێ ناگرم هەر شتێک لێرە وەکو پیاو ڕێزی لێ بگرە. من پیاو نیم. وەکو پیاو پەروەردەی کردی. هەر شتێک بێ ئەو پەیوەندی بە تۆوە نییە مناقەشەش لەگەم نامەکە دوور کەرەوە. مناقەشە نییە بۆ نییە بیکەی. قاچی ماچ کە. ماچی ناکەم ئەو پەیوەندی بە تۆوە نییە ئەسڵەن ئەو کێشە عایلەی خۆم خۆیەتی. ڕێزی خۆ بگرە لەگەڵیا. پێگەیشتی. ئەو پەیوەندی بە تۆوە نییە. پەیوەندی بە تۆوە نییە. دەستی بگرە دەستی ماچ کە. پەیوەندی بە تۆوە نییە برا بەڕێزەکەم. پەیوەندی هەیە. لا تۆ دوورکەوە پەیوەندی بە تۆوە نییە. پێگەیشتی ڕێزی بگرە. پەیوەندی بە تۆوە نییە. هەموو دەقەیە من لە ئیشەکەی ئاخر ئەوە حاڵە. گوێ ناگرم گوێ ناگرم. دنیا ئیشم هەیە. دنیا ئیشم هەیە. دنیا ئیشم هەیە من هێناوە یەک دەنەک عەیبیشی نییە. هەم نە جارێکە نە دوانە براکانی کەم ئیهمالیان براکانی کەم ئیهمالیان کردووە. بەس منم بە دەوریەوە. نەخۆشە عەیبیشی نییە باسا بەڵێ نەخۆشم. کوڕی. کاردانەوە دەستی پێکرد. جا هەر شتێک بێ هەر شتێک بێ ئەو پەیوەندی نییە بە پەیوەندی بە منەوە خۆتی لە توڕە پەیوەندی نییە باوکم ئەو کێشەی عایلەی خۆمە. کێشەی عایلەی خۆتە بڕۆ بۆ لا باش نییە. پەیوەندی نییە بە ئێوە هەر شتێک بێ پەیوەندی نییە بە ئێوە وازی لێ بێنن. پەیوەندی نییە بە تۆ کاکە چ پەیوەندیکی هەیە بە تۆ چ پەیوەندیکی هەیە بە پەیوەندی نییە بە تۆ. چی وای لێ کردیت کاردانەوەو هەبێ؟ وەڵای خۆم باوکم لە دەست یاو. سڵاو لێبێ باوە گیان سڵاوت لێبێ دەڵێن ڕوحەکان ئاگایان لە دڵە تۆ حاڵمە بینی باوە. کۆمەڵگای کوردی قبوڵی ئەکا. هیچ بە هیچ شێوەیەک هیچ ناتوانێت قبوڵی کە شتی وا ڕووی نەیاوە لە ناو کوردا. دەست و چاوت خۆش بێ و. پێویستە دەستەر هەموو کوردێک و هەموو تاکی قاچی باوکی ماچ کا قاچی دایکی ماچ کا. سپاس بۆ ئەو هەڵوێستەو. قوربانت دەستت ماچەکەم زۆر مەمنون. ئەمە بەرنامەی کۆمەڵگا و کۆمەڵایەتیە ئەمەش هەر سافن لەگەڵ خۆمانان چ شتێک وای لە تۆ کرد کاردانەوە بنوێنی؟ وەڵای سەری سپیە هەی بەڕاستی کەوتی باوکیشمە پێم ناخۆش نەفسیەن خۆم زۆری لاکەم بەس نەفسیەن زۆر نامرتاحم. باشە لە کۆمەڵگای کوردیە ئەم شتە قبوڵ کراوە؟ ناوەڵە بۆ ئێمە نابێ و لە هیچ شوێنە قبوڵ کراوە نیە و باوکە ئەوت باوک دایک ینی هیچ ڕێگەیەکی تیا نیە هەم سەر و سەری نیە. پێم ناخۆش بوو داوای لێبوردنیش لەو کوڕاکەم پێم وابێت پاڵێکم پێوە نا. سڵاو لێ بێ. سڵاو گیانەکەم. چ شتێک وای لێ کردی کاردانەوە بنوێنی؟ ڕاستەکەی من نەمزانی شتێکی وایە لە بەشی حسابات سری حسابمان نەکرد کە ئەوم بینی ئەم کاکەیە داشەقی فرام کاکەیە کەوت یانی یەکسەر حاڵەتێکی سترێسم بۆ دروست بوو بەبێ قەد و شەرێک سەر هاتمە دەرەوە ڕاستیەکەی پەلەماری کوڕەوە. پێ ناخۆش و گەنجێکی سپاس بۆ هەڵوێستەوە لە کۆمەڵگای کوردیە ئەم شتە قبوڵ کراوە ئاوا چاکەی باوک کراو نییە نەخێر نانانی حاڵەتێکی کۆمەڵگای کوردی نەخێرە ئەمە شتێکی شازە شتی وانە بووە مستحیل شتی وانە بێ من یەکەم جار وام نەمزانی کە وا دەوربینێ کەمە کوڕێتی وتم لەوە ئەچێ کەسێکی تر بێ بەس دوای کاسم وتم باوکێتی دیارە ناتی برای دکتۆر ئیتر دوای جەماعەتی دژوور وتیان نەڕۆی نەڕۆی بەرنامەیە باش و گەڕامە الحمدلله ژنان خراپ بەتەما بماچێتی ئەو کوڕە. دەستم پێوە مەگرە دە بڕۆ درەنگە باوکە دە درەنگە درەنگ ئاخر درەنگە درەنگ ئەزانین چی دنیا ئیش لە من کردووە ئیشی دنیام هەیە ئاخر نە جارێکە نە دوانە نە سیانە دنیا ئیش لە من کردووە باشێکی ئاخر لە بەیانی و من لەگەڵ توی هاڵێم هەموو دەقەیە خەستانە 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 من نەبڕایەوە ئەم عیادانەی تۆ تەواو نەبوون ئاخە چی چی بکەم ئێ خۆ یەک دەنک عەیبیشە نییە عەیب نییە. تا ئێستا هیچ کەسێک کاردانەوەی نەبووە. عیادە بەم نەکەی ها؟ قسە قسە لەگەڵ نامەکە. هەندێک خۆیان پێناگیرێ و کاردانەوەیان دەبێت. هاتوچۆی خەستانەی پێ یەکەم ئەگەر منیش وەکو براکانی کەم ئێمالم کرد ئاوای ناکرد لە من ئاخر نە جارێ نە دوان نییە نە سیان نییە هەموو دەقەیە وا لەم نەکە هەموو دەقەیە جار و دوو جاری نییە خەسم نییە لە چی چی بۆچی بەخێوم کردی بۆ ئەم ڕۆژەم ویستم تۆ ئەم لەگەڵ بۆ ئەم ڕۆژەم نەنەوێ چی هەر شتێک بێ هەر شتێک بێ من لە بەیانی و گیرم خواردووە بەدەستیەوە. باشە. لە بەیانیەوە ئایادە و ئایادەکانی بم نەکا هەر دوای کەوتم هەموو دەقەیەک ئەرێ من ئەبڕایەوە ئیشی دنیا مێ منە لە ئیش کردووە ئێنە جارێک من لەگەڵ چوو بۆ کوێ یەک کێشی تۆ نییە ئاخر تا تۆ بیبەی ئەخ چۆنە بێ هەڵسی لەگەڵ ئەبێ بۆ نابێ من وایکەم من وایکەم. من وایکەم. ئەسپێر مناڵەکانی خۆت چی دەکەن؟ ئەوە شتێکی کەیە ئەوە پەیوەندی بە تۆ نییە پەیوەندی بە تۆ نییە پەیوەندی بە تۆ نییە بەرمە نە جارێکە نە دوانە نە دەیە نە بیستە نەبڕایەوە. بگێنە کاکە بگێنە کاکە تری نییە بگێنە کاکە بمگێنە بۆ لای ئەو دکتۆر. بۆ کوێ بگەێنم ئاخر بۆ کوێ؟ نە جارێک نە دوان نە دە نە هەزار هەرێ من نەبڕایەوە ها هەموو هەموو دەقەیەر ئایادە و ئایادە کاریم پێیەکەی هەموو دەقەیە چی بێ کوڕی چی بێ کێ بم با کێ کوڕم نی چی کێ بم بە ئاخر کوڕی چی بم کوڕی چی بم کوڕی چی بم ئەم گۆچانە بەدەسەوە خوو کاردانەوە دەستی پێکرد. باوکی خۆمە ئەو باوکی خۆمە پەیوەندی بەێەوە نییە پەیوەندی بەێەوە کاکە سڵاوتان لێبێ باشن ڕۆحەکەم چ شتێک وای لێکردن کاردانەوەتان هەبێ؟ وەڵا چ شتێ وای لێکردین ئوسلوبی زۆر زۆر ناشرین بوو بەرامبەر ئەو کابرایە. زۆر کەس پێیان وایە کۆمەڵگای کوردی شیرازەی تێک چووە و گەورە و بچووکی تیا نەماوە، خێزانەکان بەرەو لێک هەڵوەشانەوە دەچێت، بەڵام بینیمان هێشتا کەسانێک هەن کار بۆ توندوتۆڵکردنی پایەکانی خێزان و هێشتنەوەی ڕێزی گەورە و بچووک دەکەن.